بەڕێزان ساڵتان لەبێ بەخێن بۆ ڤیدیۆی تری ئیمونیتی چاپتەری ڕۆبینز تەمان لێرە ئەوسابووین بەڵام ئاگادار بن باسی ناکەم بۆچی چونکە لە ستراکچەری ئیمونیستە واسم کردووە حەز ناکەم زۆر ڤیدیۆکان دووبارە بنەوە و شتەکان زۆر درێژن و بڕۆن لەوێ سەریکەن مۆزۆی پرایمەری لیمفۆد ئۆرگەن و سێکەندەری لیمفۆد ئۆرگەن و حتا لەوێ زیاتر و بە دیتێڵتر باسم کردووە. اینجا هەر MHCشم هەر لێ باس کردو بە دیتێڵ ئەین بە دیتێڵتر یەکەم جا پێشەکە سەرین ڤیدیۆکەی بڕۆ سەری ڤیدیۆی لەکچەری ستراکچەری ئیمونیستەم کە اینجا وەرە سەریکێمەکە باشە چکۆ لەریا زۆر لەسەر شت ناڕۆم و شتەکان دووبارن و هەر لە بەخاتیوی کە ڕۆبینز کەم بۆتان و ئەگەر شتێک ناڕوم بێت هێبگەن لێ باشە تەوانەکە خۆشتان میخوێنەوە دوای ئەو مەلزەمە هەر زۆر باسەین لەمە تێگەن چکۆ هەر لەمە وەرگیراوە باش مۆزۆی MHC چییە زۆر بە سادەی بیتە لە پێپتاید دیسپلەی سیستەمی ئەداپتیڤ ئیمونیتی ئەداپتیڤ ئیمونیتی وەکو چۆن بڵێ لقێکی هەبێت بە قووەترین لقی ئەوەی بێت کە بتوانێت پێپتاید پیشانی خانەکانی خۆی بابەتەوەی خانەی تیسێڵ ئەم MHCە بریتێ لەو مۆلیکولە کەواتە فانکشنی MHC ئەوەیە کە بتوانێت پێپتاید پیشان بە فراگمنتەکانی پرۆتینتیجین for recognition by antigen specific T cell کە باسمان کردووە کە تۆ antigen presenting cell هەیە باشە بۆنە extracellular هینەکەینە مایکرۆبەکەینێ تێگەشکێنێ دوێکە پێپتایدێک پیشانیات ئەم پێپتایدە خۆ هەر لە خۆی پیشانی تیسەڵی نایەت پێویستەکە بە شتێک پیشانی بە واتە بیخاتە ناو شتێک و ها گوشون بیخاتە ناو گوڵدانێک و تۆزێکە ها جوانیکە و بەم شازە بە حاضری بیخاتە بەردەستی T cell. It is because MHC molecules are fundamental to antigen recognition by T cells and are linked to many autoimmune diseases. It is important to briefly review their structural function. پێشێک بێن سەر structural function بە ئالیا ئەڵە باکس بێن سەر structural function. ئەسویستم ینی بستن نووسینەکە بۆ پێشێک بمەسە نووسینەکە باس ئەو ڕسمە هەموو شتەکانێک لای بکەینەوە. طبعا مۆزۆی ئەمە ئەی مۆزۆی جێنەتیکە ئەوەیە کە پێ بڵێ کە ینی MHC molecule زۆر پۆلیمۆرفیکە اینجا جگەلەوە MHC پێشوترێ human leukocyte antigen HLA ئەگە وتی HLA هەروکوایە بڵێ MHC باش سەهاگەری قەدی لێرا تۆ HLA جینەکانت هەیە تۆ جینت هەیە تەوان کاتێک کەڵین زۆر پۆلیمۆرفیکە واتە لە خەڵکی بە خەڵکی تر ئەگۆڕێت ئێستا گەری قەدی بۆ MHC class 1 باش تۆ سێ جینت هەیە واتە تۆ HLA 8 هەیە HLA بیت هەیە سیت هەیە و هەر یەک لەم جینانەش دنیایەک ڤاریشن و ئەلیلت هەیە نازانم ئەمە 100 دانت هەیە ئەمە 200 هەیە ئەمە 400 هەیەوەتە زۆر گۆڕانکاریمان هەیە لە MHC مۆلکولەکانە ئێستا باسیکەینەوە ئیسفادەی چییە و زەریشی چییە کاتە MHC کلاس 1 HLA HLA-B HLA-C بۆ شازە کلاس 2 مۆلکولەکە چی هەیە DP هەیە DQ هەیە DR هەیە و ئەمانش هەر هەمووی ڤاریشنی هەیە بۆ MHC کلاس 2 مۆلکول ئەو کلاس 1 وایە اینجا کلاس 3مان هەیە مۆلکولە بڵاومانە MHCین ئەگەری قەدوی کۆمپلمنت پرۆتین و شتەکانی ترن یا بۆنە سێتۆکاین تومەر نێکرۆس فاکتەر و نازەم لوکۆترین ومانە ئێستا گەری قەدوی جیاوازی نێوان ستراکچەری MHC class 2 لەگەڵ MHC class 1 ناچێت ئەمە پێشێک باسی ئێستاکەم بێتۆ بزین کە ئەوەی بێتۆ بزین کە کلاسی 1 لەکوێ هەمانە لەسەر all nucleated cell و بەتایبەتی ینی هەموو خانەکانی جسم ئیترەکەی لەسەر پلێتێت و ئەنەرژی تر هەمێت بەڵام تۆ بڵێ هەموو خانەکانی جسم کە نیوکلیتدن اینجا بۆیە ئەمانە شتی ناو خانە پیشانێن بە سایتۆسۆلیک پاثوی شتەکە تێکەشکێن ناخوێنە زیاتر بۆ پیشاندانی ڤایرەڵ و تومەرە بۆی کاتێک کەڵین ڤایرەڵ و تومەر جەنتوورای بۆ ڤایرەڵەکە بڵین ئینتراسێلولەر مایکرۆب واتە شتی ناو خانە پیشانەدا و پیشانیشی ئەیە بۆ CD8 واتە بۆ سایتۆتۆکسیک T cell ینی CD8+ T cells باشە اینجا کلاس 2کە ئەمان پێویستەکە ئەنتیجین پریزنین سێڵێک ئێکستراسێلۆر مایکرۆبەکە قوت بە لەناو خۆیان ئیندۆسەتۆسیکە نازانم لایزۆمی تێبەر بە تێکی بشکێنێ اینجا بە MHC پیشانی تیسەلی با کاتەمە بۆ چێمە بۆ ئێکستراسێلۆرە اینجا ئەمە پیشانیشی ئەیە ئەمە پیشانی هێڵپەر واتە CD4+ T cellیات اینجا کاتێک کە پیشانی ئەیات لەسەر چ شوێنێکی خۆی پیشانی ئەیات تەوانەوێت تۆ بزانین کە MHC کلاس 2 لە چی پێکاتوە تەوان کاتێک کەڵین هێترۆدایمەر واتە لە دوو پۆلی پێپەتی جیاواز پێکاتوە تەوان کەڵین دوو هێترۆدایمەر لە ئەلفا و بێتا پێکاتوە و لە ئەلفاکەش دوانت هەیە و لە بێتاکەش دوانت هەیە باشە قاتە ئەلفا 1 ئەلفا 2 بێتا 1 بێتا 2 باشە اینجا ئەو شوێنی کە پێپتایدەکەی تێدانرێ واتە پێپتاید باینندینگ کلێفتەکە و زۆر مهمەها پێپتایدەکە لەکوێیە لە بینی ئەلفا 1 و بێتا 1 بۆیە تۆ ئەم شتانەمی بزان لەسەر MHC اینجا وەرە بۆ کلاس 1 ئەگەری قەدبی کلاس 1 ئەمیش هێترۆدایمەرە بەڵام ئەلفا 1 ئەلفا 2 ئەلفا 3 بێتا 2 مایکرۆگلۆبولین ینی 3 ئەلفا و بێتا 2 مایکرۆگلۆبولینەکەت هەیە باشە ئەوە اینجا باینی کلێفتەکە لە MHC کلاس 1 لەسەر ئەلفا 1 و ئەلفا 2 لە بینی و دوانایە باشە
ئەمە ستراکچەرێکی ئاسایی MHC بوو کاتێکەکەبی دیقەت بی MHC molecules چون دۆزرایەوە were discovered as product of genes that evoke rejection of transplanted organ لەبەر ئەوەی کە ئێمەها ئەو هەموو ڤاریشنەمان هەیە کە مەسەن هەر جینێک مەسەن 100 ئەلیلە هەیە هیچ دوو ئینسانێک لێک ناچێت مەگەر توین واتە دوانە بن باشە غێری دوانە لە یەک ناچێت هیچ دوو ئینسانێک و هەمووی لێک دێت و ئەوەیە مۆزۆی ریجەکشنی organ ein transplant organ ein کاتە دوێشە باسێکن لە مۆزوی ترانسپلانتیشنە کە چۆنی MHC-ەکان لێک ناچێت و MHC-ەکان ناسنەوە their name derives from their role in determining tissue compatibility between individuals کە پێوترێ major histocompatibility complex اینجاڵێ MHC پێشانوترێ human leukocyte antigen لەبەر کە یەکەم جار لێ دۆزراوە لەسەر leukocyte وەرە لەسەر خانەکەی هەمانە ئەتر ئەو ژیانی کە ئینکۆدی HLA مۆلکولەکان لەسەر کرۆمۆسۆمی ژمارە 6 لەسەر small segmentەکەی وەرە خۆ خراپ نەبزانین کە لەسەر کرۆمۆسۆمی ژمارە 6 اینجاڵێ HLA سیستەمەکە is highly polymorphic کاتە there are thousands of distinct MHC genes allele in humans ئەلیلەکان زۆر جیاوازن and as a result of each individual's HLA alleles differ from those inherited by most other individuals in the population طبعا زۆر لە یەک جیاوازترن خەڵکی بەڵام ئەترەوەیە کە دەبەری کە ئەم گواستنەوەی جینە بە شێوازی سێتە کە لە ڤیدیۆی ینی ستراکچەری مستەما ئەلکتریکای زۆر بە جوانی باسمان کردووە مناڵەکان ئایمەستم لە عایلێکە مناڵەکان زیاتر لێکەچن وەک لەوەی کە مناڵێک لە کەسێکی عایلێکی تر بێت بە کورتەکەی خەڵکی خێزان زیاتر لێکەچن نەن کوێگوان بەڵام نزیکن لێکەوەکە لە خەڵکێکی دوور باشە ئێترەڵێ this as we see subsequently constitute a formidable barrier in organ transplantation طبعا یەک شتێ بە بیزانن ئەی بە باسی کەمە ژەوەیە کە تۆ کاتێک کە MHC-ەکەت جینەکان جیازە ئەمە تۆ ئەدڤانتێجێکت لی هەیە ئیسفادەیەک و دیسئەدڤانتێجێکیش هەیە هەرنووسم دیسئەدڤانتێج ئەدڤانتێجەکە چییە ئەوەیە کە مادەم ئێمەی ئینسان هەومان لێکتر جیاوازین کاتێک کە نەخۆشیکی بەربڵاوێک و کۆڤید هاتە ناو مۆزوعەکەوە ئەمە نەخۆشیکی چییە زۆر کوشندەیە و بە جیهانە بڵاوی و پاندەمیکە باش کە بە جیهانە بڵاوی ئەم شتە ئەگەر ئێمە MHC-ەکانمان لە یەک جیاواز نەبوایە هەمومانە مردین باشە بۆیە ئەم جیاوازیە ئەدڤانتێجێکە لە ئینسانەکانە بۆیە کە هەمومان نەمرین هەنێکمان بمێنینەوە و بتوانین دووبارە ڕێپۆدەکشن کەینەوە و ینی مرۆڤەتی دروستکەینەوە ئێستاگەر بۆ نەمە لێک جیاواز نەبووینایە هەمومان نەمردین بۆیە طبعا ئەمە ئیسفادەیەکی زۆر مهمە طبعا بۆچی ئەم جینانە جیاوازن طبعا هەنێک کەس هەیە بۆنە کۆڤیدی هەر نەیگرت هەر زۆر سمتمی ئاسایی هەبوو هیوا هەبوو کوشتی مۆزۆکە لە چییە مۆزۆکە لەوەیە کە ئەوانەی کە توانیان MHC بۆ ئەنتیجینی ئەم کۆڤیدە دروست بکەن و پیشانەتی سەلەکانی بن ئیممونیتیان بۆی پیا کرد و ئەوانەشی جینەکانیان با بڵێن وا دابنین بێکەڵک بوو نەیانتوانی MHC دروستکەن تاوەکو ئەو پێپتایدەکانی کۆڤید پیشان بە ئەوانە مردن کاتە ئەدڤانتێجەکەوەیە کە ئیممونیتی لە ناو پۆپولیشنە لە خەڵکیە جیاوازن ئەمەش ئیسفادەیەوان پێگەینەکە هەمومان لە شتێکی وای نەمرین ئەی دیزانجەکە چییە ئەوەیە کە هیچ کەس دووگەز لێک ناچێت و کێشەی ترانسپلانتیشن ڕۆیە و لە خۆی ئەمە کێشە نییە لە سروشتا لە بەرەوەی خۆ سروشت جگە لە مرۆڤ هەمووی ینی ئاژەڵەکانی تر ناتوانانی ئەو شتە نازانن ئەو ئاگایی و عیلمیان نییە کە شتێک هەیە بە ناوی ئۆرگان ترانسپلانتیشن ئەوە ئینسانە کە ئەو شتێ داهێناوە و ئەمەی بە دیزەڤانتێج داناوە ئەگینا خۆی ئەم شتە هەر بەس ئەدڤانتێجی هەیە حتا لە مۆزۆی پەرەسەندنی زیندەوەرانە بێتەوە بزانین کە هەتا وەکو دایڤەرسیتی باشترە on the basis of their structure cell distribution and function MHC-ەکە دوو جۆرە کلاس 1 هەیە کە لەسەر لەم پەرەگرافای باسێکین لەگەڵ کلاس 2 هەیە کە لەسەر لەم پەرەگرافای باسێکین و کۆتایبەتەکەمانێت و مۆزۆی سایتۆکاینەکانیش کە هەر باسمان کردو بە خێرای دووبارەکەینەوە ئێتر ئێستا حالەن بەزەی خوێنمەوە چۆتۆ سێ لەکچەری وڵاو کردووە class 1 MHC molecules are expressed on all nucleated cells and platelets they are heterodimers consist of alphaic or heavy chain linked non-covalently to a smaller non-polymorphic protein called beta-microglobin. هاسيكاتن بناسيكات polymorphic alpha non-polymorphic beta heavy smaller injaba non-covalently. The alpha chains are encoded by 3 genes HLA, HLB, HLA-C that lie close to one another in the MHC locus. Serifigureka extracellular region alpha chain divide into 3 domains كلاس 1 كيا الفا 1 الفا 2 الفا 3 اینجا الفا 1 و الفا 2 او شوێنە دروستەکەن ئەو چاڵەکە پێپتایدەکە باین دەکات polymorphic amino acid residue line the sites on the base of the peptide binding group explain why different class 1 alleles bind different peptides قسەکە لەوەیە کە تۆ هەیە بۆ هەموو پێپتایدێکی تایبەت یەک MHC تایبەت کەی
بەس بۆ پێبتایدە باشە ئێتر class 1 MHC molecules display peptides that are derived from cytoplasmic proteins کە هاگەری خەبی normal protein لەگەڵ virus and tumor specific antigens ئەگەر normal بێت ئەوە ینی immune response دروست نابێت باشە ئەگەر دروست بێەوە autoimmunity باشە یان ڤایرس و تومەر کە مەشتی خراپن which are all recognized and bound to class 1 molecules پیشانی کێدرێ بەشی ناستەوە CD8 تیسەل کە cytotoxic تیسەڵە ئەوە لە مۆزۆی cell mediated immunity و هیمۆرۆژە باسمان کردووە cytoplasmic proteins are degraded in proteasome کە بێتۆ پرۆتیۆزۆمت بیرما بێ یوبیکوتین و نازانم و شتانە زۆر ناچینەوە بە بابەتانە کە چاپتەریەکی ڕۆبینس و نازانم مەرحەلەکانی 1 و 2 and peptides are transported into endoplasmic reticulum لەوێ ئەبەسترێ بە class 1 تازە کە دروست کراوە ئێتر peptide loaded MHC molecules then associated with the beta 2 microglobulin to form a stable complexەکە دروست بووە اینجا ترانسپۆرت دەکرێت بۆ سەر سێل سەرفەسەکە the non-polymorphic alpha domainەکە ئەبەسترێ بە CD8 کە ئەوە قسێکی مهمە کە تۆ کاتێکە باسی CD4ەکەی CD4 و CD8 CD4 بە بێتا 2 مایکرۆگلۆبینەکە بەسرێت کەمانە کۆ ڕیسەپتەرن و مارکەرن بۆ خانەکانی هەلپەتی سەڵ ئەمەش ئەبەسرێت بە ئەلفا سێکەوە ئەو شتە بوو کە من کێشمەگە لە هەبوو لەگەڵ ڕۆبینسا ئەوزم لە سین تازە لە چاپی 11 مشتە ڕاستکراوەوە کە ئەگەری قەت بێ ئەڵێ MHC class 2 ئەهاڵێ بێتا دووەکەیە کە ئەبەسرێ بە CD4ەکەەوە بەس کاتێکە لەسەر ڕستمەگەی پیشانیاوە مۆزۆی CD4 شتیوە ئەهاڵێ CD4ەکە بەسرێ بە ئەلفا چینی MHCەوە کەەوە غەڵەتە بواە بە بێتاکەەوە بەسرایە بەس لەبری کە دیارە ڕستمەکە بە شازێک کێشراوە شوێن نەبۆ تۆ ئەبواە بەرحاڵ ئەم بێتا ئەلفای ئاواکس کردایەتەوە کێشەمانیەوە غەڵەتێکی تەکنیکیە و ئەوە لەوزن لە چاپی تازە ڕاستکراوەتەوە بۆیە تۆ ئەوم بۆ بزانە ئێستا قەت بە لە شوا بووین بابزانەوە لە شوا بووین ئەبەسرێ بە CD8ەوە و CD4ەکەش بەسرێ بێتا دووەکەوە باشە therefore the peptide class 1 complex are recognized by CD8 T cell which function as cytotoxic T cell بە کورتەکەی MHC class 1 are CD8 restricted in this interaction the TC are recognized the MHC peptide complex and the CD8 molecule acting as co-receptor bind to class 1 heavy chain كالفاسيكية since CD8 T cells recognize peptides only if presented as complexes with MHC class 1 CD8 T cells are said to be class 1 MHC restricted وتنها أمانة بشد أناسنو كبه MHC بشان درابت بويا restrict crown piano because important function of CD8 T cell include elimination of virus which may infect any nuclear cell and killing of tumor cells which may arise from any nuclear cell. It makes good sense that all nuclear cell express class 1 MHC molecule and can be surveyed by cytotoxic T cells. بكرت يقول لبريك tumor لنا خانة وخانة شمو MHC سرا يكسر يعني بقولنا tumor يك جگەرە ڤایرس تومەرێکی شەرکێشەیەک لە خانێکی نۆرمال ڕوایە هەر خانێکی نیوکلێیدە بە MHC پیشاندرێ و بە شێوازێکی باش ئەمانە کارن لەسەرەکەن اینجا کاتێک ئەمە MHCەکە ناستۆ یەکسەر ناکەوێتە ئیش پێویستەکە یارمەتی لە هێڵپەر وەربگرێ سیگناڵی سیم پێ بات ئەم سیگناڵی سێمە مهمە ئەو لە immune response باسمان کردو لە cell mediated immune response class 2 چییە encoded in a region called HLA-D کە سێ سەبریجنی هەیە DP DQ DR هەر class 2 is a heterodimer then covalently associated alpha و beta کە both of which are polymorphic ئاگدار بە لێرە هەردووکان پۆلیمۆرفیکن بۆ چکە ئەلفاوەنت هەیە و ئەلفا دووت هەیە بێتاوەنت هەیە و بێتا دووت هەیە بەڵام لە کلاس وەنەکە یا بێتاکە نەن پۆلیمۆرفیک بوو لەبێت کە تەنها بێتا دووکەتە بوو ئەتر کەسەر پۆشنی ئەلفا و بێتاشینەکە بۆت have two domains دووبارەیە crystal structure class 2 has revealed that similar to class 1 they have peptide binding cleft کە لە بینی ئەلفاوەن و بێتاوەنایە and it is in this portion کە most class 2 alleles differ طبعا ئەوەش بزانە کە وتمان لە binding cleftەکە لێک جیاوازن بۆی کە پێپتەدی جیاواز پیشان بن و ئەم قسەش چەند جار دوارم کردەوە ئێستا دیسانەوە پەنجابارەیەکەمەوە بۆ ئەنتیجینی جیاواز پێویست بە MHC جیاواز تا بتوانین پیشانی بێت و ئەمەش بە جین دیتێمین نەکرێت ئەگەر تۆ MHCەکەت نەبوو بۆ بەکتریایە شتێک ئەوە تۆ ناتوانی immune response بەرامبەری هەبێ و ئەمەیە کە تۆ مەناعەت باش نییە و جێنەتیکەلی خراپیت اینجا ئەشکرێ بە عەکس و پێچەوانەوە تۆ MHC ئەوەنە زۆر بێ بۆ نەوەکو من یەکێکم لەوانەیە کە ئیممونیتیم زۆر هایپەراکتیڤە دنیایەک ئەلەرجیم هەیە ئانی بە کورتەکەی MHCم زۆرە ئەم MHCە حل لە خۆشتی ئاسایی ئەناسێت و پیشانی immune response ئەی پیشانی تیسەلەکان میە ئەڵێ ئەمە شتێکی خراپ و لە کاتێک شتی خراپ نی و لە خۆی immune response دروست بێت و وازەکان تێگەچێت ئەم مۆزۆی ئەلەرژیە باشە کە من ئەلەرژی
هینم هەیە مەسەن ئەلەرژی ڕێسپێرەتەریم هەیە طبعا هەموو ینی هەر ئەپەر و لۆوەریش تقریبا نزیک شتێکم هەیە وەکو شتێکی وەکو ئەزمام هەیە و ئەلێرجیک ڕاینەتیسم هەیە باشە نازانم کێشەی GIT ئەلەرژیم هەیە ئەین بە کورتیەکەی ئەوەنە ئەلەرژی و هایپەرەکتیڤە هینەکەم ئیمونەتیم MHCم زۆرە بە کورتەکە MHCم زۆرە شتەکان زۆر پیشانات کاتە بە هەردووبارەکە یا کێشەیە ئەگەر تۆ کەم بێت ئەوە تۆ ئیمونیتیت باش نییە ئەگەر زۆر بێت ئیمونیتیت هایپەرەکتیڤە و کێشەی ئەلەرژی و ئۆتۆئیمین وانت هەیە باشە جاوە لەو بۆ معلوماتیشتان ئێمە لە عیلەمانە کێشەی ئۆتۆئیمینمان زۆرە کێشەی ئۆتۆئیمین تەمەن بۆچی لەبەرەوەی کە دایک و باوکم لە خزمی دوور نزیک ینی خزمن بەڵام خزمەکە تۆ دووروانەشە بەس دوجار هەر خزمن بۆیە ئەگەر دیقەت بکرێت ژینەتیکمان لێکۆ نزیک بێت ینی دایک و باوکم ژینەتیکیان نزیک بێت و شتەکان تێکەڵ بوو بێت و کێشەی ئەوە ئۆتۆئیمین دروست بێت بۆ لەمە تەنها ئەسەمشنێکی خۆمەشێنە ڕاست بێت بەڵام جەوا هەیە من ئەوە شتەکان هی ڕۆژانە لێکێمە و ڕەبتێکەوە بە علمەوە class 2 MHC molecules present antigen derived from extracellular microbe بۆکۆنیە کە ئینتراسەلەر بوو and proteins following their internalization into endosome و lysosome ئیتر proteolytically digest دەکرێت و پێپتاید دروست دەکرێت و دەکا بە class 2 پیشان دێ بە ڤێزیکلێک خرسە پەردی خانەکە و دوایەکە CD4ەکە ئەیناسێتەوە اینجا CD4ەکە جگە لەوەش ئەشێ بە بێتا 2 ئەبەسترێت مەسەن کۆڕیتە دەرەکەیە ئیتر CD4 can recognize ئەوە بۆیە پێوترێ any CD4 T cell peutre class 2 MHC restricted. It in contrast to class 1, class 2 molecules are mainly expressed on the cells that present antigen بكورتيكي antigen present in cell كماكروفيجا B lymphocyte legal dendritic cell أمانة حرمان antigen present in cell. The combination actually alleles in individual peutre haplotype. كام haplotype هاوتم يك سيتي كامل أجابونا دو سيت به سيتي كامل أنيرت بونا جرمت دايك بيت يعني ئەمە دایک عفو فیمیل بێت ئەمەش مێل بێت بۆ نە باوکە بێت تۆ سێتێک لە باوک وەرەگری سێتێکش لە دایک وەرەگریت ئەوە لە ئەستراکچەرەکە لە لێکچەرەکەی باسمان کرد ئەستراکچەری immune system بڕۆن لەوێ سێکەم زان چۆنی ئەنی جێنێتیەکە گوازرێتەوە any given individual inherits one set of HLA genes from each parent کە پارێنتەکە unrelated بێت typically express two different molecules for every locus یعنی لەسەر هەموو جینێک بۆ نە HLA-ەکە باشە HLA-ەکە یا بۆ نەبیەکە یان سیەکە و لەسەر ئەمانش ئەلیلی جیاواز سێتە خوارەوە باشە بەس یەک سێت کاملێتە خوارەوە because of the polymorphism in HLA genes virtually innumerable combinations of molecules exist in the population who her individual express MHC profile on his or her cell surface that is different from the haplotype of most other individuals بس تبقى ليك جوازن and it is believed that this degree of polymorphism evolved to ensure that هذا بس يوقع كله أم جوازية صوز إسفاديكي هي وزاريكي هي والله أم إسفادة أوي كالروي برسندين يعني زندورانو مشتكى بپەرسەندن هاتووەم جیاوازیە ensure that at least some individuals in a species that جۆری زیندەوەرەکە بتوانێت display microbiota و بتوانێت ئەنی protection هەبێت دژی ئەو infectionە باشە بووی کە هەمووی بێکۆ لەناو نەچێت this polymorphism also means that no two individuals are likely to experience the same MHC molecule وەمە کێشەی transplantation دروست دەکات و graft exchange between these two individuals are recognized as foreign and attacked by immune system هەر haplotypic inherit و بلۆشی دابەزێت There are two sets of genes from each parent. The chance of siblings that will have the same MHC یک لەسەر چوارە یەک دەنان لێک بچێ دوو لەسەر یان یەک لەسەر دووە هیچیان لێک نەچێ دووبارە یەک لەسەر چوارە ئەو باسمان کردووە This is why siblings are screened first as potential donors for patients in need of kidney or hematopoietic stem cell transplant ها شتانە زۆر لە تیکتۆک و ئینستاگرام و شتای بینی کە بۆ منە باوشێک جگەری خۆیە و مناڵەکە یا بۆنە بە کچەکە یا بۆ نەکچەکە یایەتی باوشی ها شتەکان لەبینێکە ئاڵۆگۆڕەکرێت ئیتر MHC molecules play several key roles in regulating T cell immune response ئیترەوە یەکەم جار different antigen peptides bind to different MHC molecules it follows that an individual mounts an immune response against a protein antigen if and only if he or she inherits an MHC variant that can bind peptides derived from the antigen and present to the T cell قسەکە لە چیایە قسەکە بە هەمووی دووبارەیە ئەڵێ ئەگەر تۆ MHC جیاواز نەبوایە نەدەتوانی پرۆتین ئەنتیجینی جیاواز پیشان بی و نەت ئەتوانی کە پیشانی T cell بێت و immune response پیشان بی کاتەڵێ immune response کاتێ دروستە بێ کە تۆ بتوانی لە جینەکەت تا MHCەکەت هەبێ کەوە تایبەت بێ ئەنتیجینێک و بتوانێت پیشانی باو ئەنتیجینە ئیتر consequency inheriting given MHC وەنمونە class 2 جیاواز ئەنی ڤارەنتێکی MHCەکە depends on the nature of the antigen bound by the class 2 molecule بە پێ ئەنتیجینەکەیە بۆ نەڵێ if the antigen is
فۆرم ڕبوونە وەکو بە پۆڵێنێکەوە بێت هەین پۆڵنەوەی کە هاتم نازم دەنگ هەڵاڵەیەش کەسێک کە ئەلەرجیان پێ هەیە ئەزم خۆم ئەلەرژیم پێ هەیە باشە. The individual who express class II molecules capable of binding antigen would be genetically prone to allergic reactions against ئەو پۆڵنە باشە. ئەوە باسی منی کرد. In contrast, an inherited capacity to bind a bacterial peptide may provide resistance to the infection by evoking a protective antibody response. کاتێمە ئەڵێ بە کوردەکەی قسەکە دووبارەکە دەڵێ گەرتەوە MHCێکت بووی هەبوو پیشانی بەی ئیمە ڕسپۆنس هەیە ئەمە لە شتێکە خراپە کە ئەلەرجیە لە شتێکە باشەکە مۆزوعی بەکتریا ئەمانەیە کە پێویستەکە لابرێت. دوم خاڵچیە کە بیزانین لەسەرم بابەتەوەیە کە by segregating cytoplasmic and internalized antigens MHC molecule ensure that correct immune response is mounted against different microbes. Bone cytotoxic mediated killing of cells harboring cytoplasmic microbe and tumor antigen and help party cell mediated production macrophage activation to combat extracellular and phagocytosis microbe. يعني بكورتكي MHC بوشي كلازون هي بويكا شتي جواز لناو بريت اگر intracellular بيت جماعتي cytotoxic ونرا اگر extracellular بو ديكا بانتيجين بريزنتيشن انتيجين بريزنت لمتك شو بأي بي سي بشاندرا باشا extracellular microbe بشاني helper T cell درو إشي خويكات. Italy interest in LHLA molecules was spurred by the realization ل 1967 كان that the number of autoimmune and other diseases are associated with inheritance of a particular HLA genes. Association are discussed when the pathogens of autoimmune disease is considered later in the chapter. أو ده كباسي باباتكين هذا موضوعي براجان وشيء بالحال وزد بابتي هنا باسكن لبابتي ئەلێرجی و بابەتی ئۆتۆمیونمانەیە مەسەن بۆ نەتۆ بۆ هەر ئێچەڵێک ئێچەڵی نازانم بزحاو D3 D4 بەپێی جۆرە جیاوازەکانی MHC هی جینەکان ئەکەی ینی پرۆمی بۆ نەخۆشیکی ئۆتۆئیمیون. وەرسەر مۆزۆی سێتۆکاین دووبارەی بەسەر یەکسەری ڕاستەخۆش بیخوێنمەوە کە تۆ چەند کلاسێکت هەیە بۆ نمونە لە ئینێتاچی و هەیە لە ئەداپتیڤاچی و هەیە کۆڵۆنی ستیمولێت فاکتەر و هەیە ئینتەرفیرۆن و هەیە نازانم بلا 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 بەرحاڵ اگر دقت بله induction و regulation immune response involve multiple interactions among lymphocyte, dendritic cell, macrophage و other inflammatory cell. regulation چونچونی رویا endothelial cell اترم interaction بی cell to cell contact ات contact اینجا تو هر لمرحله که وشترن خونده بید موضوعی autocrine, paracrine, endocrine, juxtacrine لیلا juxtacrine تیانی چکه juxtacrine doesn't involve موضوعي molecular chemical. It many functions of leukocytes are stimulated and regulated by secreted proteins capital cytokine. Molecularly defined cytokines are interleukins because they mediate communication between the leukocyte, although many also act on other cells other than leukocytes. على interleukin أكيد لسه زور خانة يشبكه بلام ذات لسه leukocytes يشكن. Most cytokines have a wide spectrum of effect. Some are produced by several different types. كموضوعي pleiotropy redundancy كي pleiotropy ويا كيك cytokine أكيد لسه target site جواز إيش جواز بك redundancy ويا كمجموعة cytokine أكيد همان إيش درس بكنا أو موضوعية. إتر cytokine أكيد act on the cell producing them يعني لسر خوانيش كا autocrine يا لسر نيبري cell paracrine يا لسر خاني كده دورتر بون endocrine. إتر بپی جوری من رسپانس که جوازه وگو پیموتن cytokine بپی innate adaptive جان کروش که امتحان گرینگه اتر موضوع innate response cytokines are produced rapidly after encounter with microbes and other stimuli. They function to induce inflammation and inhibit virus replication. cytokine كان tumor necrosis factor interleukin 1 interleukin 12 type 1 interferon interferon gamma chemokine نازان بوشتانه اون شبیه شابتریسیه. موضوع inflammation the major source are macrophage, dendritic cell, innate lymphoid cells, natural killer cells. أكثر endothelial وانش بجدار بنتيا ولا مزدر خانهاي منتيا. موضوع adaptive شيء cytokines are produced principally by CD4 T lymphocytes activated by antigen and other signals and they function to promote lymphocyte proliferation and differentiation. موضوع cell mediated to hemolysis. إذا كمالك دا يعني أشنا صنفي cell mediated كمالك يعني hemolysis هر كان هر سر بداعتها. إذا من وانا كان شن interleukin 2 interleukin 4 interleukin 5 حفيا interferon gamma. Their role in immune response are described later. هناك cytokines من هيك اللي ميتو كوتاي immune response هنا وكو transform من growth factor بيتا لقال interleukin ده أما أنا براسي من خم green PM والزور بتلبش متو كابتو أوش تنجاكيتو.
چ شتێک ئەنتی ئینفلاماتریە چ شتێک پرۆ ئینفلاماتریە هەنێک شتیشمان هەیە کە ستیمولیتی هیماتۆپۆیسەکە کە جەماعەتی کۆڵۆنی ستیمولیتی فاکتەرن ئیتر نمونەکان چین گێرانی لۆسەد مۆنۆسەد کۆڵۆنی ستیمولیتی فاکتەر و جۆرەکانی تر و ئینتەرلوکینی 3 ئەوەشمان هەیە ئەوە ئیتر نۆڵەجی سایتۆکاین بۆچی مهمە پراکتیکال تھێراپوتیک ئەپلیکیشنی هەیە بۆ نای ئینهیبیتینگ سایتۆکاین پرۆدەکشنێک or actionek as an approach for controlling harmful effective inflammation و tissue damage and immune reaction بۆنە ئەو پێشدەنی کە کێشەی ڕێماتۆید ئەرتایتسان هەیە show dramatic response بۆ TNF antagonist کە monoclonal antibody بۆ نمونە infliximab نازانم golimumab ئەو ناوانە بەرحاڵ ئیتر an elegant example of rationally designed and molecular targeted therapy موضوعی target therapy و لە فارمای باسمان کردووە ئیتر many other cytokines antagonists are now approved for the treatment of various inflammatory disorders. Conversely, administration of cytokine is used to boost reaction that are normally dependent on these proteins, oku hematopoiesis and defense against some virus. An important therapeutic application of cytokine is to mobilize hematopoietic stem cells from bone marrow to peripheral blood from which they can be collected for stem cell transplantation. جاوشمان هەیە ئەو مهمە وشتە ئەکرێ هەنێک سەتۆکان بەکاربێنی بێ کە هەنێک خانە لە بۆن مارە و گوشەڵی بجوڵنیت بستە ناوخێنە و بەکاربێنی کۆلێکتیگەی بۆ ستێم سێل ترانسمیتیشن یان هەنێکمان هەیە بۆ مۆزۆی بوستی ئیمیونیتی بۆ نمونە ئینتەرفیرۆن باشە بۆ ئینتەرلۆکین کەوە لە مۆزۆی کانسەر باسمان کردووە ئەم برتی بوو لەبابەتی MHC و زۆر دووبارە بوو حەزم نەکە باسیشیکەم بەس لەبەر جەماعەتی ڕۆبینز خوێندنەوە بۆتان و چاوانن بەس ئەمەم ڤیدیۆ ئەخەمە دوای ستراکچەری میستەم ئۆڤەروی لیمفۆسایت ئەکتیڤیشن و مۆزۆی سێل مێدیت و هیمۆڕڵە ناچار نیم لێرە باسی یەکەم چکە بەڕاستیمە ڕێک کۆی پێستی مەزەمەکەی و بەس خۆدان سری فێمەکەنەوە ڕسمی زۆر جوانتەیە بۆ ئەم ڕسمە هایڵدە زۆر شتێکی جوانتەیە باشە یان بۆ نمونە لێرەیە ئەمە ڕسمێکی جوانە هێڵپەری یەک هێڵپەری دوو لە چیا ئیستفادەیان هەیە و ئیلا ئاخری ئەین بە کورتەکەیمان ڕێک حالین گەشتینەتە شوێ حالین گەشتونەتە هایپەرسەنسیتیڤیتی کە ئەم شەڕە پشیلەن دروست کردووە ئەم شەڕە پشیلە کوشێنینەوە و باسێکی هایپەرسەنسیتیڤیتی هەر چوار تایبەکە دەست پێکەین چاومانن سپاس خۆشەویستن